سرهلدان سرکیان هیبر خدا نوازیندان سرهلدان سرکیان هیبر خدا نوازیندان دنگ خورتا خوشت من هل دنگی کچین دلوبان ای سرهلدان بر خدان سرهلدان جیانه هی هی بر خدان جیانه سرهلدان جیانه دنگ کارکش کارستانه هی خوندوان هلستانه دنگ پشمرگش قادت دنگ شهید گرستانه دنگ پشمرگش قادت شروانا لروش آوا سرهلدان بر خدان سرهلدان جیانه هی هی بر خدان جیانه سرهلدان جیانه دلو آزاد جبانه کامشلو کامنه کچوت را سرهلدانه بهشتا سردنه کما تو هزاویک به کامشلو کامنه گورستانا دجمنانه بهشتا سردنه کما تو هزاویک به کامشلو کامنه گورستانا دجمنانه بهشتا سردنه دیارە من دەستخۆشی لەوە ئازیزانە دەکەم کە بە سازدانی ئەو کەمپینە هەستاون و ڕۆژئاوا ئێستا هەمومان دەبینین کە لە بارودۆخێکی زۆر خراپە و ئەوە ئەو بارودۆخە خراپە لەوانەیە ئەم ڕۆبەوان بێسبێنێ بۆ ئێمە بێ لەبەرەوە هەمومان پێویستە بڕیار بدەین کە بەڕاستی لە جیاتیەوەی هەموو ڕۆژێ دەیان جار بە کو دەڵێ نامەردانە بمرین با یەک جار بە مەردی بمرین لەبەرەوەی ینی بەڕاستی هەمومان دەبینین کە کورد ئێستا زۆر تەنیایە و ئەگەر خۆمان کەسی خۆمان نەبین بە خۆمان پشت و پەنای خۆمان نەبین پێم وایە بە کۆتایی بە هەموو مەسەلەکان دێ و دەگەڕێینەوە سەردەمی بندەستی و زەلیلی و ئەوەش پێم وایە عیبە ئێمە لەو سەردەما دیسان بگەڕێینەوە بۆ چوار گۆشەی یەکەم لەبەرەوە داوا لە هەموو کوردێک دەکەم بە هەر شێوەیەک لە شێوەکان کە بتوانێت بەشداریەک بکە بە کۆمەک بێ بە هەڵبڕینی دەنگ بێ بە هەر شێوەیەک بێ بەشداری بکە لەوەی کە کوردانی ڕۆژاوا سەر بکەون سەرکەوتن بۆ ڕۆژاوا